فەرخوازان یازی سڵاوتان لەبێ. چاردەهەمین وانەی ڕێزمانی کوردی پۆلیدا دەربارەی کارە لە ڕووی هێزەوە. کار لە ڕووی هێزەوە دەبێتە دوو جۆر. جۆری یەکەمیان پێی دەگوترێ کاری تێنەپەڕ، جۆری دووەمیان پێی دەڵێن کاری تێپەڕ. کاری تێنەپەڕ بەو کارە دەگوترێ کە ئیشێک یان حاڵ و بارودۆخی کەسێک یان شتێک پیشان دەدات لە کاتێکی دیاریکراودا، بەتەنیا واتای تەواو دەدات بەدەستەوە. واتە لێرەدا کاری تێنەپەڕ پێویستی بە تەنها بە بکەر هەیە لە بکەرەکەوە، پێویستی بە وشەیەکی کە نیە، بۆ نمونە پێویستی بە بەرکار نیە لە ناو ڕستەکەدا. وەک دەڵێ نەخۆشەکە نووست، نووست لێرەدا کاری ڕابردوی نزیکە لە هەمان کاتدا لە ڕووی هێزەوە کارێکی تێنەپەڕە، واتە تێنەپەڕیوەتە سەر وشەیەکی کە جگە لە بکەرەکەی کە بەرکار لە ناو ڕستەدا بوونی نیە لەگەڵ کاری تێنەپەڕدا. ڤیان گەڕایەوە، لێرە دیسان گەڕایەوە کارێکی تێنەپەڕە. کۆترە جوانەکە فڕی کارێکی تێنەپەڕە لە ڕووی کاتەوە کاری ڕابردووە لە هەمان کاتدا لە ڕووی هێزەوە بریتێ لە کارێکی تێنەپەڕ. لێرەدا پێویستی بە وشەیەکی کە نیە کە پێی دەگوترێ بەرکار بکەوێتە ژێر کاریگەری کارەکە، بەڵکو باس لە دوو بنچینە پێکهاتووە کە بریتیە لە بکەر کۆترەکە. لەگەڵ جوانەکە، جوان لێرەدا هاوڵ ناوە بۆ تەتیارخەری ناوی کۆتر ئامرازی دانەپاڵە. کۆتر دیارخراوە بە هەردووکیان. کۆترە جوانەکە بەسەر یەکەوە گرەیەکی ناویان دروست کردووە بووە بە بکەری کاری فڕین لە ناو ڕستەکەدا. کاری تێپەڕ کارێکە ئیشێک یان حاوڵ و بارودۆخی کەسێک پیشان دەدات یان شتێک پیشان دەدات لە کاتێکی دیاریکراودا. ئەو کارە پێویستی بە هەبوونی وشەیەکی کە هەیە کە پێی دەگوترێ بەرکار لە ناو ڕستەدا بۆ تەواوکردنی واتای ڕستەکە. بۆ نمونە دەڵێ ئالان پەنجەرەکەی داخست، ئالان پەنجەرەکەی داخزەگرە و ڕستەیەشی بکەینەوە سەرنجی کاری ڕستەکە. دەدەین دەبینین کە کارەکەمان کارێکی تەواوە، کارەکە کاری ڕابردووە لە هەمان کاتدا کاری ڕابردووی نزیکە. چی هەڵسە بەنجەمدانی کاری داخستنەکە؟ کەسێکەیە بە ناوی ئالان، ئالان دەیبە بکاری ڕستەکە، یاکە جێناوی لکاوە دەگەڕێتەوە بۆ ئالان لە کە بکەری ڕستەکەیە. وشەیەک دەمێنێتەوە کە پێی دەگوترێت تەواوکەر. لە هەمان کاتدا کام جۆرایانە تەواوکەری کارە لە بەرکار؟ لەیەک لە جۆرەکانی کە پێی دەگوترێ بەرکار کەوا تاکەوتووەتە بەر کاریگەری کاری داخستنەکە. بۆیە پێویستمان بە لە ڕووی هێزەوە ئەو کارە پێی دەگوترێ کارێکی تێپەڕ، چونکە بەرکار لە ناو ڕستەدا هەیە. لە نمونەیەکی کە دادەڵێ نووسەرەکە چیرۆکێکی نووسی، نووسی کاری ڕابردووی نزیکە لە هەمان کاتدا تێپەڕە. بەهۆی چیەوە دەزانی کە تێپەڕە؟ لەبەرەوەی پێویستی بە وشەیەکی کە هەیە بۆی کە واتای ڕستەکە تەواوکە. نووسەرەکە چیرۆکێکی نووسی کە واتا لێرەدا تەنها پێویستی بە بکەر نییە لە ناو ڕستەکەدا، بەڵکو پێویستی بە کەرستەیەکی کە یان وشەیەکی کە هەیە لە ڕستەدا کە پێی دەگوترێ بەرکار لە ناو ڕستەدا. لە بەڕێگایەکی کاش دەزانی دەکرێ بزانرێت کە کارەکە تێپەڕەیان نەبەرمونە. ئەگەر نووسی وەربگرین، کاری نووسی دەتوانین لە ڕێگەکەی پاشگری ڕایبخەینە سەرێ نووسرا. لەو کاتەدا دەزانین کە کارەکە کارێکی تێپەڕە. یاخود ڕێگایەکی کیا بۆ نمونە جێناوەلکاوەکانی کۆمەڵەی یەکەم جێناوەلکاوە بەهێزەکان بیخەیە سەر کارەکە، بەو شێوەش دەزانرێت کە کارەکە تێپەڕەیان نەبەرمونە. دەڵێ نووسیم، نووسیمان، نووسیت، نووسیتان، نووسی، نووسیان. بەو شێوەیە بەدەر لە هەبوونی بەرکار لە ناو ڕستەدا بەو ڕێگەیانەش دەزانرێ، دەتوانرێ بزانرێ. کاری تێپەڕ دەکرێ بکرێ بە بکەر نادیار لە ڕێگەی پاشگری ڕاوە کە بۆ دەمی ڕابردوو بەکار دەهێنرێ. بۆ نمونە دەڵێ ئێمە نانمان خوار، کە دەڵێ نانخورا لێرە دەبێتە ڕستەیەکی بکەر نادیاری، کەواتە لێرەدا بەهۆیەوە دەزانین کە خوارد لە ڕستەی یەکەمیاندا لەبەرەوەی کە دەکرێت بە ڕستەیەکی بکەر نادیاری و پاشگری ڕاوەردەگرێ، بەو شێوەش دەکرێت بزانین کە کارەکەت کارێکی تێپەڕەیان نا. و بۆ دەمی ڕانەبردوو پێشگریدا لەگەڵ دەی بەردەوامی لەگەڵ پاشگری ڕێ بەکاردەهێنرێ. بۆ نمونە دەڵێ نان دەخورێ لێرەدا دا وەکو پێشگرێکی بەردەوامی بەکاراتەوە لە خۆوە هاتووە کە ڕێگی کارەکەیە، ڕێ لە وەکو پاشگرێکی نادیاری بەکار هاتووە.
اقتباس کار لە ڕووی هێزەوە دەگرێت بە دوو جۆرەوە: کاری تێپەڕمان هەیە لەگەڵ کاری تێنەپەڕ. کاری تێنەپەڕ ئەو جۆرە کارەیە کە بەتەنیا دەتوانێت لەگەڵ بکەری ڕستەکە واتای تەواو بگێنێت، پێویستی بە وشەیەکی دیکە نییە، واتە پێویستی بە بەرکار نییە لە ناو ڕستەدا هەبێ بۆی کە واتای ڕستەکەی بە تەواوکە. بەڵام کاری تێپەڕ پێویستی بە هەبوونی وشەیەک هەیە کە پێی دەگوترێت بەرکار لە ناو ڕستەدا بۆی کە واتای کارەکەی بۆ تەواو بکە. سپاس بە گوێگرتنتان، کاتێکی شاد.